بە سپۆنسەری بەرهەمەکانی دۆلفینسی بەرنامەی ئێوارەی سلێمانی پێشکەش دەکرێت. سڵاوتان لێ بێت بینەرانی ئەزیز، ئێوارانی سلێمانیتان پێشکەش دەکەم. لەم پڕۆگرامەشدا باس لە غودەی دەرەقی دەکەین، با بزانین جۆر و نیشانەکانی ئەم جۆرە نەخۆشیە چیە و بە چ ڕێگایەک دەتواندرێت چارەسەری ئەم جۆرە نەخۆشیە بکرێت. بۆ وڵامدانەوەی هەموو ئەم پرسیارانە میوانداری دکتۆر ئاری مەجیدمان کردووە، پسپۆڕ لە نەشتەرگەری گشتیدا. پڕۆگرامی ئێوارانی سلێمانی بە سپۆنسەری بەرهەمەکانی دۆلفینسی پێشکەش دەکرێت. دەچینە لای ناوبڕێک و دەگەڕێنەوە لاتان. بەرهەمەکانی دۆلفین سی تەواوی مادە خۆراکیەکانی لە خۆی گرتووە، کە تۆ پێویستت بە هەر مادەیەکی خۆراکی بوو دەتوانی ڕوو لە بەرهەمەکانی دۆلفین سی بکەی، چونکە بەڕاستی تام و چێژێکی تایبەتی هەیە. دکتۆر گیان سەرەتا بەخێر بێیت. زۆر سپاستان ئەکەم. زۆر سپاس بۆ تۆش. دکتۆر سەرەتا باس لە غودە بکەین، غودە بە مانا کوردیەکەی واتای چیە و لە چیەوە هاتووە؟ بەڵێ غودەی دەرەقی بە کوردی پێڵێن پەریزاد و پەریزادیش لەوە هاتووە لە جەنگی جیهانی دووەم کاتی خۆی برسێتیەکی زۆر بڵاو بووە، خەڵک تووشی نوقسانی خواردن و خۆراک و ڤیتامینەکان بوو، لەبەرئەوە زۆری خەڵک تووشی ئاوسانی مل بوو لە ملا بڵین ئاوسا زۆری خەڵکیش ئەو کاتە کە ئەڵین برسێتی هەبووە هەمووی ملی باریک بووە، بەس زۆر بەهۆی نەقسی ئەم ڤیتامین و خۆراکانەوە کە دروست بوو ملیان هەندێک بەرز بووە، نایانان پەریزادە، یانی ئەمانە ملیان ئەستوورە و وەڵحال شتێکی زۆر تایبەتە، یانی بەس خۆی نەخۆشیە ئەمە تەبعەن لەوەوە هاتووە ناوەکەی کە پێڵێن پەریزاد. بەڵێ هۆکاری سەرهەڵدانی ئەم جۆرە نەخۆشیە چیە و جۆرەکانی غودەی دەرەقی چیە؟ هۆکارەکان تەبعەن هەرە گرنگەکەیان پێڵێن نوقسانی خوێی یۆد، واتە هەرچی شتێک بێتە هۆی کەمبوونەوەی ڕێژەی یۆد لە لەشی مرۆڤا ئەبێتە هۆی هەڵئاوسانی غودەی دەرەقی، واتە هەڵئاوسێ و تووشی نەخۆشی ئەبێت. مەسەلەن بۆ نموونە هەندێک کەس هەیە لە خۆراکا نوقسانی یۆدی هەیە، چونکە یۆد سەرچاوە دەوڵەمەندەکەی کە زۆر زۆری تیابێ ماسیە. هەندێک خەڵک هەیە ماسی ناخوات لەبەرئەوە تووشی نوقسانی یۆد ئەبێ و ئیحتیمالە تووشی غودە بێ. لە خانمانا تەبعەن ڕێژەی زیاتریان بەرەکەوێت، هۆکارەکەشی ئەگەڕێتەوە بۆ قەزیەی سک و شیردان و ئەم شتانە. هەروەها هۆکارێکی تر نەخۆشیەکانی ڕیخۆڵە، هەندێک نەخۆشی هەیە لە ڕیخۆڵەیا دروست ئەبێت، خوێی یۆد هەڵنامژرێ لە ڕیخۆڵەیا، واتە تووشی نوقسانی یۆد ئەبێ، بە هەمان شێوە تووشی نەخۆشی غودەی دەرەقی ئەبێت و هۆکاری تەوزیعی جوگرافیشمان هەیە، پێڵێن جوگرافیا، ئەوانەی کە لە ناوچە ساردەکان ئەژین وەکو کوردستانی خۆمان با بڵێین، لە کوردستانەوە تا بەرەو خوارەوە بڕۆی نسبەتی تووشبوون بە غودە کەمترە، لە ناوەڕاست و باشووری عێراق کەمترە، بەس لە کوردستان تووشبوون بە نەخۆشی غودەی دەرەقی زیاترە لەبەرئەوەی ئاوەکەمان سازگارە، هیچ خوێیەکی یۆدی تیا نییە، لەبەرئەوە ئەمەش یەکێکە لە هۆکارەکان. هەروەها هۆکاری بۆماوەیی، مەسەلەن لە خێزانێکا دایکەکە هەیەتی یان باوکەکە هەیەتی، ئیحتیمالە لە مناڵەکانا شەرت نییە لە هەموویانا، بەس لەوانەبێ لە مناڵێکیانا لە دوو مناڵیانا تووشی نەخۆشی غودە بن. دکتۆر زۆربەی نەخۆشەکانیش هەر بۆماوەیی هۆکارێکە بۆ ئەوەی کە مناڵەکانی ئەو دایک و باوکە تووشی نەخۆشیەکە ببن. بەڵێ. دکتۆر یەکێک لە هۆکارەکان کە وتت نەخواردنی ماسیە کە بە تایبەتی خانمانیش تووشی ئەم جۆرە نەخۆشیە بن غودەی دەرەقی کاتێک کەسێکە ماسی ناخوات چی بخوات بۆ ئەوەی جێگرەوەی بێت دوور بێ لەم جۆرە نەخۆشی؟ خوێی یۆد بەڕاستی یانی شتێکە بە تایبەتی لە خواردنەکانە نسبەتێکی زۆری تیا نیە بەڵام وەکو. ئێستا ئەم خوێیانەی کە هین کراوە دەوڵەمەند کراوە بە یۆد پێڵێن خوێی یۆد کراو ئەمە خەڵک ئەگەر ئەمە بەکارهێنێ زۆر زۆر باشە و هەروەها بە حەبیش هەیە بنسبەتێکی معقول هەر حەبی یۆدی پێڵێن ئەتوانی مەسەلەن ئەتوانی ناوبەناو ئەم حەبە بەکارهێنێت هیچ زەرەری نیە. کاتێک کەسێ توشی غودە ئەبێت نیشانەکانی چیە؟ چۆن دەناسرێتەوە ئەم کەسە توشبووە بەم جۆرە نەخۆشیە؟ بەڵێ با پرسیارەکە بکەین بە شێوەیەکی تر تاوە نیشانەکان یەک شت نین لە غودەیە بە گوێرەی جۆری غودەکە ئەگۆڕێ بە بە شێوەیەکی تر بڵین نەخۆشیەکانی غودەی دەرەقی چین و نیشانەکانی چیە لە غودەی دەرەقیا با بڵین وەکو هەموو ئەندامەکانی تر التهاب و هەوکردنی هەیە و ئەم هەوکردنە بە دوو ئاقارە غودەکە ئەبا یاوەتا تەمەڵی ئەکات یاوەتا چالاکی ئەکات. نیشانەکان بە گوێرەی تەمەڵ بوون و چالاک بوون ئەگۆڕێ. ئەو نەخۆشەی کە تووشی غوددەی تەمەڵەیە پێڵن غوددەکەی تەمەڵە و سستە و باش ئیش ناکا، نیشانەکانی بریتین لەمانەی خوارەوە، کێشیان بەرەو زیابوون ئەڕوات، واتە نەخۆشەکە هەر ڕێجیم ئەکات، هەر ڕیازە ئەکات، کێشی بەرەو زیابوون ئەڕوا و قەڵەوە بێت. هەست بە خاو و خلیچکی و لەش قورسی و خەواڵوو بوون ئەکات. جسمیان دایمەن ساردە یانی لە هاوینیشا با بڵێین ناوبەناو هەر هەست بە سەرما ئەکەن لەبەرئەوە ئەمانە دایمەن حەزیان لە شوێنی گەرمە قژ وەراندن هەیە ئاوسانی ژێر چاویان ئەبێ بەیانیان خاستەن سەیری خۆیەکا لە ئاوێنەیا سەیرەکا دەموچاوی فووی تێ بۆ ژێر چاوی ئاوساوە پێستیان وشک ئەبێتەوە با بڵێین تووشی زبربوونی پێست ئەبن و هەروەها قەبزیشیان تووش ئەبێت ئەمە نیشانەی غودەی تەمەڵە با بڵێین کە سست بێت و هۆڕمۆنەکەی کەم ئیش کا. غودەی سەریعمان هەیە، چالاکمان هەیە کە بە لوغە عامەکە پێڵێن غودەی سام واتە چالاک. ئەوانە عەکسی غودەی تەمەڵە نیشانەکانیان دایمەن دڵەتەپێیان هەیە، دڵیان زۆر سەریع لێیات، هەست بە ماندووبوون ئەکەن زۆر زوو لە ڕۆشتنا، کێشیان دائەبەزێ عەکسی ئەوی تریان. ئەوانە دایمەن شەهیان هەیە، خواردن زۆر ئەخۆن بەس لە هەمان وەختیشا توشی دابەزانی کێش ئەبن، عەرەق کردنەوەی ناو لەپی دەستیان ئەبێت، دەست لەرزینیان ئەبێت، توڕە بوون و عەسەبی بوونێکی زۆر باشیان ئەبێت، وەروەها لە خانمانە سوڕی مانگانەشیان تێک ئەیات. بەڵێ دکتۆر زۆر جار کە سەردانی پزیشکە بەڕێزەکان ئەکەی بڵێ زۆر برسیم ئەبێت یاخود بە پێچەوانەوە یاخود بڵێ ئارەق زۆر ئەکەمەوە یەخسەر ئەڵێ بڕۆ فەحسێکی غودەم بۆ بکە بزانم غودەت نییە. کە ئەمانە خۆی ئەمە شتێکی شتێکی واریدە بالفعل بەس شەرت نییە هەرچی دڵی پەلە پەلی کرد و عەرەقی کرد من خۆم چەند جار یانی پشکنینم کردووە بۆ غودە و سپاس بۆ خوا نەشم بووە کە هەنێ نیشانەم هەبووە دکتۆر وتوێتی باشترە فەحسەکە بکەیت. تەئکیدەوە بۆ دڵنیابوونە بەڵام شەرت نییە هەر ئەو نیشانانە بڵێین غودەیە نەخۆشی تریش هەیە ئەو دڵە تەپێ و دەست لەرزین و قژ هەڵوەران ناکا مەسەلەن وەکوو نەقسی ئاسن نەقسی ڤیتامین دی ئەم شتانەش ئەیکات. بێگومان دکتۆر. نەخۆشی غودە تەنها لە گەورەکانا ڕوئەدات یاخود مناڵیش توش ئەبێت؟ نەخێر لە هەموو تەمەنێکا هەیە لە مناڵیشەوە هەیە. بەپێی ڕێژەی نەخۆشەکە. بەڵێ بە چ ڕێگەیەک پشکنین دەکرێت بۆ کەسی توشبوو بۆم جۆرە نەخۆشیە؟ ئەو پشکنینانە چین کە دەکرێت بۆ نەخۆشەکە؟ بەڵێ ئێمە یەکەم جار کە نەخۆشەکە یەت مەسەلەن هەندێ پرسیاری لێکەین لەم شتانەی کە باسمان کرد ئەگەر تەسەورمان کرد ئەمە لەگەڵ نەخۆشی غودەیە ئەڕوات پشکنینی هۆڕمۆنی هەیە کە لە ڕێگای خوێنەوە ئەکرێت، هۆڕمۆنەکانی غودەی دەرەقی پێ ئەڵێن، بۆ یەکەی بزانین غودە ئەگەر هەیبێ غودەکە سەریعە، غودەکەی خاوە، ئیلتیهابی هەیە، ئیلتیهابی نییە، هەروەها پشکنینی سۆنار، سۆناری مل واتە سۆنۆگرافی ملی پێ ئەڵێن، ئەینێرین نەخۆشەکە نێرین بۆ سۆنەریش بۆی بزانین ئایا هەڵئاوسانی ئەم غودەیە تا چ ڕادەیەکە، گرێکانی شکڵیان چۆنە، گرێکان عەدەدیان چۆنە، ئایا فشاری هەیە لەسەر بۆری هەوا یا فشاری نەخستۆتە سەر بۆری هەوا؟ ئایا ئەم گرێیانە بە گوێرەی سۆنەرەکە دەری ئەخات ئەم گرێیانەم بۆ نموونە لەگەڵ شتی باشا ئەڕوات یا لەگەڵ گرێی خراپا ئەڕوات؟ ئەمە دوو فەحسی زۆر زەروورن. هەروەها فەحسێکی تریش هەیە ئەویش زۆر زەروورە گەر نەخۆشەکە لە سۆنەرەکە دەرکەوت کەوا گرێی هەیە ئەم گرێیەش مشتەبەهە با بڵێین گرێکە زۆر پاک دیار نییە شتێک هەیە پێڵێن زەرع واتە بە سرنجێک خوێنی لێ دەرەهێنرێ لە گرێکە و ئەنێرێ بۆ فەحس، نەتیجەی فەحسەکە یەتەوە ئایا ئەم گرێیە پاکە، ئایا ئەم گرێیە پیسە، پێویستی بە نەشتەرگەرییە، پێویستی بە نەشتەرگەری نییە. بەڵێ ئەو چارەسەرانەی کە لە لایەن پزیشکە بەڕێزەکانەوە دادەنرێت بۆ نەخۆشەکە، بەکارهێنانی دەرمان، جگە لە بەکارهێنانی دەرمان، خواردن و خواردنەوەکان چ باشە کە دەبێت بخورێت بۆ کەسی تووشبوو یاخود وەرزشکردن تا چەند گرنگە؟ بەڵێ. بە پێچانەوە بە باسی ئەو خواردانە بکەین کە نەخورێت. کە نەخورێت و خوا خواردنێکیش باشە کە کەسی تووشبووی ئەو خواردانی کە نەخورێت بە گشتی پێڵێن ڕیشاڵەکان ئەوانەی کە ڕیشاڵیان هەیە وەکو کەلەرم، قەڕنابیت، شێلم، سڵق، کاهوو، برۆکلی، ئەم شتانە بە عام یانی گێزەر ئەمانە گەر بە نسبەتێکی ئەوانەی کە غودەیان هەیە خاستەن ئەمانە ئەم خواردانە کەمتر بخۆن بەس ئەوەی کە ئیسفادەی لێکە وەکو باسمان لێکرد ماسیە خوێی یۆدە لەگەڵ ئەو حەبی ئایۆدینەی کە باسمان کرد. بەڵێ دکتۆر لە چ حاڵەتێکە دەگاتە ئەو ئاستەی کە ببێتە نەخۆشیەکی مەترسیدار؟ ئینشاڵا مەترسیدار نییە حتا من دایمەن هەر نەخۆشەکانیش کەین پیان ڵێن ئەگەر گرێکی ناخۆشیش هەبێ لە ملیا گرێکی پاکیش نەبێ لە ملیا چارەسەری هەر هەیە و زۆر زۆر بەسیتە چارەسەری ئەمە جێگەی ئەوە نییە بڵێ وەڵا ئیتر نەخۆشەکە دەست لە خۆی بشوا و بڵێ گرێکەم خراپە و نەشتەرگەریشی بکەم لانە بێ کیمیای و تیشکی بێ و لانە بێ چاک نەبمەوە ئەمانە غودەی دەرەقی شوێنێکی زۆر بێوەیە با بڵێین هەتا ئەگەر ئەگەر نەخۆشێ لەو گریانەی هەبێ کە گرێکان پاک نییە مجرد بە لابردنی غودەکە total یانی کامل بە هەردوو لای لا ئەبرێ کۆتایی پێیەت ئەگەر ئەگەر ئێمە هەندێ وردەکاری تری تیایە کە ئەینێرین بۆ زەرع ئەگەر حەجمی گرێکە مەسەلەن ئەوە خۆمان ئەیزانین وردەکارێکە بە باس نەکەین تاوان هەندێ جار پێویست بۆ واکات عیلاجەکەی پێڵێن یۆدی تیشکدار لانەبێ فەرقەکەی هەرەوە بێ لەگەڵ غودەی ئەعتیادی ئەگینا بۆ نموونە چارەسەری گرێی خراپ بە نەشتەرگەری بۆ نموونە کە بۆی کرا ئەتوانم بڵێم سەتی سەت چاک ئەبێتەوە هیچ کێشەیەکی نابێت. ئەو حاڵەتانەیشی کە گاتە کاری نەشتەرگەری ئەوانەن غودەی سام کە وتمان غودەی چالاک ئەگەر وەڵامدانەوەی نەبێ بۆ دەرمان دەرمانی ئەینێ تا تەقریبەن ساڵێک و شەش مانگ ئەگەر زانیمان لەم ماوەیە نەخۆشکەیەتەوە پشکنینی بۆ ئەکرێ. ئەگەر زانیمان غوددەکەی چالاکە و دوای وەستانی حەبەکان دیسانەوە چالاک ئەبێتەوە، ئەمە پێویست بە نەشتەرگەری ئەکات، دەبێ بە نەشتەرگەری لاببرێت، چونکە خۆ ناکرێ ئەم نەخۆشە هەتا هەتایە ئەم حەبە بەکار هێنێت. بەڵێ دکتۆر ئێستا لە جیات ئەوەی نەشتەرگەری، نەشتەرگەریەکە بە نازۆڕ ئەکرێت بۆ غودە، ئەمە بە چ شێوەیەکە بە شێوەی کورت بۆمان باس کەیت؟ بە شێوەی کون ئەکرێت وەکو نازوری با بڵێین عەمەلیاتی نەشتەرگەری ناو سک کە لە ڕێگەی کونەوە کرێ ئەویش ئەکرێت، بەڵام هەموو جۆرە غودەیەک بە نازۆر ناکرێت چکم ئەویش ئەبێ نەخۆشەکە هەڵبژێری ئیختیاراتی تیایە سا ئەو گریانی کە زۆر زۆر گەورەن زەحمەتە بە نازۆر ئەو گریانی مەسەن غودانی کە دابەزیون بۆ چاڵی سنگ و ئەمانە ئەوانەش زەحمەتە بە نازۆر لەبەرئەوەی نەخۆشەکە هەڵبژێرێ کامی بە نازۆرەکە و کامی بە عەمەلیاتەکە. بەڵێ بە نازۆرکردنەکە تا چەند سەرکەوتووە؟ بە نازۆرکردنەکە بیکەی یاخود بە نەشتەرگەریەکە بیکەی باشترە؟ هەریەکە و ئیجابیات و سلبیاتی خۆی هەیە مەسەلەن نازۆرەکە هەر ئەوەیە خەتی ملی نییە با بڵێین برینی نییە کاتەکەی لەوە چێ کورتتر بێ بەڵام نەشتەرگەریەکە ئەوەیە کەوا خەتێک بەجێیەڵی بەڵام تۆ لە غودەیەکی زۆر گەورەیە تەبعەن نەشتەرگەریەکە سەرکەوتووترە سەراحەتەن تۆ ئەتوانی لە ژێر دەستی خۆتایە کامیل لای بەریت یانی پێڵێن total چونکە بەشێک لە غودەکە بمێنێتەوە بەڕاستی سەرکەوتوو نابێت لەبەرەوە باشی و خراپی هەیە هەردووکیان. بەڵێ دکتۆر کاتێک کەسێکە دەرئەکەوێت تووشبوو غودەی هەیە تا چەند گرنگە زووتر سەردانی پزیشک بکات و تا چەند زووتر سەردان کردنەکەی ئەمە چارەسەرەکەی بۆ ئاسانتر دەکات؟ خۆی ئەگەر نەخۆشەکە هەستی کرد هەندێ نیشانەی غودەی هەیە یان لە ویراسی هەیانە مەسەلەن یا هەستی بە ئاوسانێک کرد لە ملیا زووتر بێت باشترە خاسەن لە خانمانە چونکە ئێمە یەکێک لە هۆکارەکانی نەزۆکی لە خانمانە کە مناڵ نەبوونە و شووی کردووە چەند ساڵێکە و مناڵی نەبووە بۆ نموونە یەکێک لە هۆکارەکان نەخۆشی غودەی دەرەقیە ئیتر هەرچی جۆرێکیان بێ جۆرە خاوەکەیان بێ یا جۆرە سەریعەکەیان بێ لەبەرئەوە لە بیدایەتەوە ئەگەر ئەم نەخۆشە زووتر بێت بۆ پشکنین هەم چارەسەرەکەی لەوەچێ ئاسانتر بێ ئەگەر کاری نەشتەرگەریشی بێت هەر کام کاری نەشتەرگەریەکەش ئاسانتر ئەبێت. بەڵێ دکتۆر دەبێ بگاتە چ حاڵەتێکە ئێوە وەکو پزیشک بڕیاری نەشتەرگەری ئەدەن بۆ نەخۆشەکە؟ وەکو پێم وتی ئێمە بڕیاری نەشتەرگەری لە سێ چوار حاڵەتایە، ئەو غودانەی کە ئیستیجابەیان نیە بۆ دەرمان یانی وەڵامدانەوەیان نیە بۆ دەرمان فەترەیەکی زۆر دەرمانیان نەیتێ و ئیستیفادەی لێ ناکەن ئەمە بێ نەشتەرگەری بۆ بکرێ. ئەو گریانەی کەوا زۆر زۆر گەورەن و فشاریان هەیە لەسەر بۆری هەوا نەخۆشەکە دایمەن تووشی خنکان و هەناسە تونی ئەکا و لە ملیا زۆر زۆر دیارە ئەمەش پێویست بە نەشتەرگەری ئەکا. هەندێکیان ئەچێتە چاڵی سنگەوە واتە بەرەو سنگ ئەڕوات بەرەو خوارەوە ئەڕوات ئەمەش هەر فشار لەسەر بۆری هەوا دروست ئەکا ئەمەشیان هەر نەشتەرگەری ئەوێت. و ئەو گرێیانەی کە خراپن، گرێ خراپەکان واتە واتە گرێی سەڕەتانی پێ ئەڵێن، ئەوانیش پێویست بە کاری نەشتەرگەری ئەکات. بەڵێ. سەردانکردنی پزیشکەکە ساڵانە پێویستە ئەو نەخۆشە یاخود کەسێک کە تووشبوو نیە بۆ نەخۆشیە ساڵانە پێویستە چەند جار فەحس بکات یاخود کەسێک کە نەشتەرگەری کردووە پێویستەکە دوای نەشتەرگەریەکە هەر بەردەوام سەردانی پزیشک بکات بۆ ئەوەی کە فەحسەکان بکات یان دەرمان بەکار بهێنێت؟ بەڵێ. سەردانکردنی بەردەوام تا چەند گرنگە؟ ئەوە جۆری غودەکەی گۆڕی مەسەلەن بۆ نموونە ئەوەی کە نەشتەرگەری بۆ کراوە عادەتەن و زانستییەن ئێمە دوای سێ مانگ ئەڵێین سەرێکمان لێ بەرەوە پشکنینی هۆرمۆنی بۆ کرێت چونکە ئەو نەخۆشە حەب ئەخوات حەبی بۆ دانین حەبی ثایرۆکسین دوای عەمەلیاتی نەشتەرگەری غودە دوای سێ مانگ فەحسی بۆ کەینەوە لەبەر چی فەحسی بۆ کەینەوە؟ بۆی بزانین ئایا هۆرمۆنەکانی باڵانسە یانی مەزبوت ئیش ئەکات یان ئیش ناکا بۆی حەبەکەی بۆ زیادو کەم کرێت بە گوێرەی فەحسی هۆرمۆنەکەی دوای نەشتەرگەری سێ مانگی یەکەم زۆر زەروریە سەر بداتەوە دوایەوە سێ مانگی تر هەر سەر ئەداتەوە بۆ نمونە تاکو ئەم نەخۆشە لەسەر جورعەیەکی مەعقولی حەبەکە هۆرمۆنەکەی چی لێ جێگیرە بێت ئەو کاتە ئەتوانین بڵێین ئەتوانی ساڵی جارێک سەر باتەوە. ساڵی جارێ ساڵی جارێک ئەبێ فەحسی هەر بکاتەوە. بەڵێ کاتێک کەسێکە غودەکەی پێویستی بە نەشتەرگەری نییە بەکارهێنانی حەب و دەرمان تا چەنێک زەرورە تا چەنێک دەبێ لەسەری بەردەوام بێت؟ جارێ بە نسبەت ئەو جۆرەی کە وتمان تەمەڵە و باش ئیش ناکا ئەوە هەر زۆر زۆر ئەبێ بە مەزبوتی بەکاری بێنێ و ڕۆژانەش بەکاری هێنێت یانی و کاتەکانیشی. یانی کاتەکانی ئەبێت زۆر لە کاتی خۆیا بەکاری هێنێ ئێمە موشکیلەی هەندێ جار کە نەخۆش کۆنترۆڵ نابێ و هۆڕمۆنەکەی خاستەن لە غودەی تەمەڵە یەکەم کاتەکانی مەزبوت نایخوا دووەمی یا جورعەی دەرمانەکەی با بڵێین مەزبوت نییە مەسەلەن لاوێ پێویستی بە ڕەقەم بڵێین 100 ملیگرام بێ ئەو لاوێ 50 بخوا ئێ کە 50 بخوات غودەکە چیە بێت هەر تەمەڵە بێ ئیش ناکا لەبەرئەوە کات و جورعە زۆر زۆر موهیمە بۆ بڵێین عیلاج کردنەکە و غودەی سامیش وەکو باسمان کرد بیدایەت ئێمە هیچ قەراری عەمەلیات ناین ساڵێک ساڵێک و شەش مانگ حەبەکە بەکارئەهێنێت عیلاج و دەرمانەکان بەکارئەهێنێت ئەگەر ئەو کاتە حەبەکەمان تەرک کرد و وەستانمان و جارێکی تر بۆ بە غودەی سام واتە چالاک بۆ ئەو کاتە نەشتەرگەری ئەبێت. بەڵێ یانی ئەگەری هەیە غودەکە دووبارە سەر هەڵباتەوە کاتێ کەسێکە نەشتەرگەریشی کردووە؟ نەشتەرگەریەکە ئەیگۆڕێت سەراحەتەن ئێستا با بڵێین ئەمەی کە نەخۆشە بۆ بۆ شێوەیەکە نەشتەرگەری بەڵێ ئێمە ئێستا ئەو نەشتەرگەری کە ئەیکەین پێڵین لابردنی هەموو غودە دەرەقێکە ئەنی هیچ ناهێڵینەوە جاران چەند ساڵەمە پێش دە پ ساڵەمە پێش 20 ساڵەمە پێش عملیاتێک هەبوو پێمانە و لابردنی بەشێکی غودەی دەرەقێکە لەبەرئەوە زۆر نەخۆش هەیە گەر لە کۆنا نەشتەرگەری بۆ کرابێ بەشێکی غودەی دەرەقێکەیان بۆ لابردوە یانی هەموویان بۆ لانەبردوە حەب ناخوا ئەو لەبەرئەوە نەقسی هۆڕمۆنەکەی نیە ئنجا زۆر عەجبایەتی لێ ئەڵێ من عەمەلیاتم کردوە هیچ حەبێک ناخۆم بەس فڵان کەس عەمەلیاتی کردوە بەردەوام ئەبێ هەموو ڕۆژێ حەبەکە بخۆم فەرقەکەیان لەوایە ئەوەی بەشێکی بۆ لابراوە حەب ناخوا بەڵام ئیحتیمالی دروستبوونەوەی زۆر زۆر زیاترە زیاترە. ئەوەی کە تۆتەڵ لێ با بڵێین بە کامیلی هەمووی بۆ لابراوە ئیحتیمالی دروست بوونەوەی نییە. بەڵێ دکتۆر هەنێ نەخۆش ئەبینی کە خۆشم بینیومە کە غودایە و غودەی هەیە و لێرە یانی وەکو نیشانەیەک خڕ ئەبێ لە لای ملیەوە ناوێرێت عەمەلیاتی بکات کە ئەڵێ ئەترسم عەمەلیاتی بکەم ئەمە هۆکارەکەی بۆ چیە گەڕێنیتەوە؟ تەبعەن هەموو غودەیەک وەکو باسمان کرد نەشتەرگەری ناوێت حەتاکو ئەگەر لە ملیشیا ئاوسا بێت و ئاوساوی هەبێت. تەئسیریشی بۆ سەر ژیانی هەیە یانی مەترسیداریشە یانی ئیزعاجی ئەکات ئازاری هەیە. ئا ئەگەر بڵێین فەحسی بۆ کرا و ئەم غودەیە با بڵێین قابیلی ئەو بوو نەشتەرگەری بۆ بکرێت نەشتەرگەری بۆ کرێ بەس نەخۆشەکە ئەترسێ لە چی ئەترسێ زۆر نەخۆش هەیە بۆ نموونە یەکێ لە ماکەکانی نەشتەرگەری گۆڕینی دەنگە. ژەی دەنگەکان مەسەلەن لەوان بێ بیستبێتی یا بینیبێتی فڵان کەس عەمەلیاتی غودەی بۆ کراوە و دەنگی گۆڕاوە یان دەنگی نەماوە ژێ دەنگەکان عەزێت دیراوە ڕاست دەکات یانی ئەو ماکانە هەیە مەسەلەن یان ڕەقبوونی دەست دایمەن دوای نەشتەرگەریەکە لاوان بێ هەست کە دەستی سڕە دەستی ڕەقە بێ ئەوەش یەکێکە لە ماکەکانی کە غودەی پشتی غودەی دەرەقی کە مەسئولە لە تەنزیمی کالیسیۆم ئەوەشیان بۆ لابردووە لەبەر ئەوە ئەمەی کە نەخۆش کە لێی ئەترسێت ئەمە یەکێکە لە ماکەکان بەس شەرت نییە ئەمە چارەسەری چییە کەسێک شەرت نییە ڕوو نەشتەرگەری یانی ئەمە گەر دکتۆرێکی شارەزا بیکات دکتۆرێکی پسپۆڕ بیکات ئەم شتانە ڕوو نایەت بەڕاستی بەس ئەگەر ڕوویە چاکردنەوەی دەنگ تۆزێ زەحمەتە ناڕەحەتە. چارەسەری ئەو نەخۆشانە چیە کە نایهەوێ نەشتەرگەری بکات و. مەترسیشە بۆ سەر ژیانی. ئازاری هەیە. ئەمە فەرعێکی تری لێ ئەبێتەوە، ئەوانەی کە غودەی سامیان هەیە و نەشتەرگەری ئەوێ و مەسەلەن بۆ نموونە هەندێ نەخۆش هەیە زەختی هەیە، شەکرەی هەیە، دڵی هەیە، لەوانەبێ بەنجەکە مەترسیدار بێ لەسەر ژیانی، ئەوان ئەتوانێت عیلاجێکی تر هەیە پێڵێن یۆدی تیشکدار، ئەتوانێت یۆدی تیشکدار وەرگرێت، جورعەیەک یا دوو جورعە وەرەگرێت کۆتایی پێیەت، ئەوان ئەتوانێت نەشتەرگەری نەکات. بەڵام ئەو غودانەی ئەو غودانەی کە سام نین و حەجمیان زۆر گەورەیە و فشاری لەسەر بۆری هەوا هەیە وەرە بێ بە نەشتەرگەری بێت. ناچارە کە نەشتەرگەری بکات. ناچارە. دکتۆر ئێوە کە ڕۆژانە نەشتەرگەریەکەن بۆ نەخۆشەکان هیچ حاڵەتێکی وا ڕوویداوە لە کاتی نەشتەرگەریە کە دەنگە ژێکانی لە دەست بدات یاخود تووشی مزاعەفاتێکی بکات لە کۆتاییا؟ مزاعەفات لە هەموو عەمەلیاتێکا واریدە لە عەمەلیاتێکی بەسیتەوە بۆ عەمەلیاتێکی گەورە واریدە و لە کتێبیشا نووسراوە و هەشە و ڕووشی یاوە چاوەڕوانیش ئەکرێ بەڵام نیسبەتەکان ئەگۆڕێ جەڕاحەکە ئیگۆڕێ دەستی جەڕاحەکە ئیگۆڕێ موزعەفاتەکان مەسەلەن لە کتێبا لاوێ نووسرابێ لە سەد کەس یەک کەس تووشی برینار بوونی دەنگەژێکان بێت بۆ نموونە لاوێ ڕووش نەیات لەبەرئەوە دەستی جەڕاحەکە وەی کە عەمەلیاتەکە ئەکا و شارەزایی و لەو بوارەیە نسبەتی مزاعەفەتەکان ئەگۆڕێت. بەڵێ دکتۆر دوای ئەنجامدانی نەشتەرگەریەکە یەکێ لە مزاعەفەتەکانی دوای نەشتەرگەریەکە دروستبوونی خەتی ملە ئەمە لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێ ئەمە بە چ شێوەیەکە کەسێک کە نایهەوێت دەربکەوێت دوای ئەوە؟ بە تەئکید ئەگۆڕێت بە گوێرەی جۆری پێستەکە ئەگۆڕێ مەسەلەن ئەوانەی کەوا گەنم ڕەنگن یان تۆزێک پێستیان تۆخە و ڕەشتاڵن خەتی دایمەن خەتی عەمەلیاتیان زۆر جوانتر دەرەچێت دیار نامێنێت بەس زیاتر لە ئەوانەی کە پێستیان سپیە و کاڵن خەتی عەمەلیات ئەمێنێتەوە سەراحەتەن شوێنەکەی بەپێی هەستیاری پێستی کەسەکە هەستیاری پێستەکە بەڵام ئەوەش هەر حەلی هەیە دوای نەشتەرگەری ئێمە هەندێ مەڵحەم و کرێم هەیە بە نەخۆشەکە بۆیە نووسین سێ مانگێک بەکاری ئەهێنێ لێیە شوێنەکەی جوان ئەکات سووربوونەوەی نایەڵێت. کەسی وا هەیە بەس لەبەر ئەو هۆکارە نایکا ئەڵێ نامەوێ ئەو خەتە دەرکەوێ لە ملما. وەڵا ئیتر ئەوە ناڵێم نەوعی پێستەکە ئەیگۆڕێت لەگەڵ دوورینەوەی نەشتەر یانی جەڕاحەکە و بەکارهێنانی کرێم لە دوای نەشتەرگەرەکە کرێمی تەجمیلی هەیە با بڵێین نایەڵێت ئەو برینە سوور بێتەوە نایەڵێ بەرز بێتەوە و ئەگەر ئەو خەتەش هەر هەر دیار بوو هەر دیار بوو هەر حلە بێت یانی جاری وایە. تەندروستیەکە گرنگترە پێش ئەوە. تەئکید تەئکید. تەندروستی ئەو کەسە بەرەو باشتر بێ گرنگترە لە دروست بوونی. تەئکید وایە. بێگومان. دکتۆر گیان چ ئامۆژگاریەکت هەیە بۆ هاوڵاتیان بۆ نەخۆشە ئازیزەکانت لە کۆتاییا؟ ئامۆژگاری من هەر ئەوەیە بۆ نەخۆشەکان هیچ قەلەق نەبن لە نەخۆشی غوددە شتێکی مەترسیدار نییە شتێکی خەتەر نییە هەموو جۆرەکانی چارەسەری هەیە هەموو جۆرەکانی حەلە بێ حەتتا ئەگەر ئەو گریانەی کەوا سەڕەتانین زۆر نەخۆشەکە قەلەقەکە، گرێ سەڕەتانەکانیش هەر سەتی سەد چاک ئەبنەوە هیچ موشکیلەیان نیە و چارەسەر ئەکرێت. زۆر سپاس دکتۆر گیان. زۆر سپاس بۆ وەڵامدانی پرسیارەکانی من. سەرچاو. زۆر سپاس بەڕێزی. زۆر سپاس. ئەزیزانم بەم شێوەیەش پڕۆگرامی ئەمڕۆمان پێشکەش کردن. پڕۆگرامی ئێوارانی سلێمانی بە سپۆنسەری بەرهەمەکانی دۆلفینسی پێشکەش کرا. کاتێکی خۆش خواتان لەگەڵ. بە سپۆنسەری بەرهەمەکانی دۆلفینسی بەرنامەی ئێوارەی سلێمانی پێشکەش کرا.